سڵاوتان لێبێت هاتوومەتە لای بەڕێز پرۆفیسۆر دکتۆر محەممەد پێنجوێنی سەرۆکی لیژنەی فتوا لقی سلێمانی کە دەمەوێ لە مانگی پیرۆزی ڕەمەزاندا کە بەشێکی زۆر لە مسلمانان و و ڕۆژوانان سەرقاڵی دەرکردنی زەکاتی ماڵیان و دواتریش ئەوانی دیکەش بە دەرکردنی سەرفیترە بەشداری دەکەن لە هاوکاریکردن و دەستگیرۆییکردنی کەسانی هەژار و کەمدەرامەت. پێم خۆشە لەگەڵ دکتۆرە گفتوگۆی زیاتر لەسەر ئەم بابەتە بکەم و ئەمەوێت تیشک بخەمە سەر پرسێک کە ئەویش چۆنیەتی دانی ئەو بڕەیە بە کەسی شایستە واتە کەسێک مەسەلەن ئەگەر 100 هەزار زەکاتی بکەوێ ئایا ئەمە دابەش کا بە دە هەزاری و 15 هەزاری و 20 هەزاری و دە هەژاری پێ بەسەر بکاتەوە یاخود نەخێر هەر 100 هەزارەکە با بە کەسێک و بەڕاستی جێگایەکی بۆ بگرێ من لەگەڵ بەڕێزیانە گفتوگۆی زیاتر دەکەم زۆر زۆر سپاس جەنابی دکتۆر بۆ ئەم دەرفەتە جەنابتان بە حکومی ئەوەی کە سەرۆکی لیژنەی فتوان لە لقی سلێمانی و لە سنووری سلێمانی پێم خۆشە سەرتا باسێک لەوە بکەین پێشەوە بچینە ناو ناوەڕۆکی بابەتەکەوە تا چەند الحمدلله مسلمانان وەکو هەموو کایەکانی دیکەش لەم بابەتی دەرکردنی زەکاتە هاوکاری هەژاران و کەم دەرامەتان و تا چەند ئەم مانگە بۆتە خێر و بەرەکەت بۆ هەژاران. بە ناوی خوای بەخشندە و میهرەبان درود و سڵاو سەر گیانی پاکی سەروەرمان رسول اللە صلی اللە علیه وسلم خواناسان و سەحابە و یارانی بە گشتی تاعەتی هەمووان قبوڵ بێ ڕۆژوی هەمووان قبوڵ بێ لە ڕاستیدا ئێمە حەقیقەتێکە هەمووان نەزانین کە هەتاکو ئێستا کە لە وڵاتی خۆمانە الحمدلله لە زۆربی کایە ناڕەحەتەکان و ڕۆژە سەختەکاندا ئەوانەی کە دەستیان دیار بوو و بەدەم هەژارانەوە بوون و گیرفانی ئەو دەوڵەمەنانی کە بەردەوام دەستی فەقیرەکانی تیا بووە هەر دەوڵەمەنە موسڵمانەکان و ئەوانەن کەوا زەکات دەدەن بە زۆری هەرە زۆرینەکە ئەوانەن لە ناو ساحەکەیا دیارن لە ڕۆژگاریشا دەرکەوتوون و ئەمەش بەڕاستی سپاسی هەموو ئەو برا بەڕێزانەمان ئەکەین ئەو دەوڵەمەنە بەڕێزانە ئەکەین ئەوانەیە کە خاوەنی خوای گەورە شتێکی پێداون نیعمەتێک الحمدللە قەدریان زانیوە لێیان بەخشیوە زەکاتەکەشیان حەقە شەرعەکەیان دەرکردووە ئێمە بەڕاستی ئەومان هەر بە دیکەوە جگە لە ڕۆژانی ڕەمەزان لە ڕۆژانی مانگی ڕەمەزانیشا الحمدللە زیاتر دەردەکەوێت کە بەخشەرەکان و پیاوە دیندارەکان زیاتر لە ماڵەکانی خۆیان دەبەخشن کە زیاتر زەکاتەکانیان دەرەکەن و ئەوەش دەستێکی خێریانە کە ئەبینی ئەسەکانە لە زۆر شوێنە لە زۆر جێگەیە بە شێوازی پۆل یا جەماعەت یا بە شێوازێکی ڕێکخراو ئیشەکەن لەسەر ئەوەی کەوا گرفتی هەژاران چارەسەر کەن من هەموو هەموو جارێ وتومە زۆر لە ژێر لە مێژە وتومە گەر هاتوو ئەم وڵاتەی من لەم حاڵتەین کە بەسەریا هاتوو ئەگەر ئەم دەستە خێریانان نەبوایە ئەم پیاوە چاکانە نەبوونایە ئەم زەکاتدەرانە نەبوایە ئێستا هەژاری لە وڵاتی ئێمەیا زۆرینەی خەڵکەکەمان هەژار بوو کەمینەیەکی دەوڵەمەنە بوو. دکتۆر پێم خۆشە بچینە ناوەڕۆکی بابەتەکە ئەویش شێوازی ڕێژەی زەکاتەکەیە وەکو لە پێشەکەش ئاماژە بگی مەسە من 100 هەزار زەکاتم ئەکەوێت 200 هەزار زەکاتم ئەکەوێت ئەمە بکەم بە 15 و 20 و 25 و 30 و دابەش کەم بەسەر 20 هەژارە یان بەڕاستی دابەش کەم بەسەر دوانەوەکی وەکۆڵێ 100 هەزار و جێگا بکرێ شێوازەکەی چۆنە ئایا ئەمە دیاری کراوە یان ئەمە بۆ ڕەغبەتی ئەو کەسەیە کە زەکاتەکە دا. بەڵێ لە ڕاستیدا قورئانی پیرۆز کاتێک کە باسمان بۆ کە فەرمی انما الصدقات للفقراء والمساکین تا ئایەتەکە کۆتاییەکەی دیاری نەکردووە ڕێژەکە چەنە بێن بە فەقیرەکە و چەنە بێن بە مسکینەکە و چەنە بێن بە هەژارەکە و چەنە بێن بە قەرزارەکە لە ڕاستیدا ئەمە گەرێتەوە سەر عورف و عادەتی ئەو ڕۆژگارەی کە من زەکاتی تیا دەدەم ئەگەر هاتوو ئەو خەڵکەی کە زەکاتیان پێ دەم ئەو بەها پارەی کە ئیدەمێ ئەتوانێت پێداویستەکەی پێ دابین کە ئەبێ ئەوە بێ ئەگەر 25 هەزار دینار لەم ڕۆژگارەیە بتوانێت پەنجا پانزە هەزار دینار دابینی مەسەن هیچ نەبێت دوو سێ ڕۆژ یا هەفتەیەکی ژیانی من بکە زۆر باشە کە قیمەتی هەبێ ئەگەر قیمەتی نەبێ ئەبێ ئەو پارەیە بدەمێ کە بتوانێت قیمەتێکی وای هیچ نەبێ ئەم ئەم فەقیرە لە مانگێکا بتوانێت مانگەکەی بەسەر بەرێت بەبێ ئەوەی حاجەی بە کەسێکی تر هەبێ بۆیە ئەمە بە عورف دیاریەکرێ ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێ بێ قاعیدەی واتانێ ئەفەرمێ هەر زەکاتێک کە تۆ هەبوو نابێ لە سێ فەقیر کەمتر بێ و لە سێ مسکین کەمتر بێ لە سێ کەس کەمتر نەیدەیتێ بۆ چونکە ئایەتەکە بە جەمع فەرمی للفقراء والمساکین بەڵام فوقەهای تر ڕەحمەتی خوایان لێ بێ ڕایان واتانێ ئەبێ بەڕاستی ئێمە بە شوێن حاجەی فەقیرەکە بگەڕێین ئەو کەسە کە هەژارە من کە زەکاتی پێ ئەدەم بە چی ئەتوانم حەتا ڕەئیەکیان هەیە لە زانایان ئەفەرمێ تۆ بێ ئەو ساڵە و ئەو کەسەی تر ڕزگار کەی لە فەقیری ساڵی ئایندە زەکاتی نەوێ ئەوا زەکاتی بەیتێ ساڵێکی تر زەکاتی نەوێ ئەمجا ئەو بێتە ڕێکی لەوانە کە خۆی زەکات بدا لە هەمان کاتە ئەگەر وانە بێمە فەقیری کۆنترۆڵ ناکەین ئەگەر بۆ شێوازە تۆ ئیدارەی فقەرا جیا لەگەڵ نەهێشتنی فەقیرە من ئەگەر زەکات بە پارچە پارچە بکەم کەم بیدەمێ ئەوە ئیدارەی فەقیرەکانەکەم واتە ئەو کەسە هەرەبێ فەقیر بێ بێ هەموو ساڵ زەکاتی بەمێ بۆیە من پیاوێکی بەڕێزم دی لەم شارەیە نزیکەی وتی 27 دانە ساڵە زەکاتێم 27 ساڵ زەکا هەر 27 نەفەرێکی کە هەبووە هەر ئەوانە بۆ زەکاتی پێدابوون هیچ ژمارەیەک لەوانە نە کەمی کردبوو. نە زیایشی کردبوو وتم دێ کەوابوو تۆ لە 27 ساڵەگە هەموو هەموو ساڵە حەز ئیشی کردا لەسەر زەکاتەکەت ساڵی فەقیرێک کەم کردا 27 فەقیر لە سلێمانی کەمە کردەوە بەس کەوابوو زەکاتە تۆ ئیدارەی فەقیرت کردووە تەنها ئەمە یەکێکە لەوانە کەوابوو ئێمە ئەبێ ئیش لەسەر ئەوە بکرێت حەق وایە زەکات کە بۆیە کە لە ئیسلامە فەرمی سندوقی زەکات کۆکرێتەوە عامیلی هەیە و بەرپرسی بۆ دائەنرێ و حکومەت خۆی سەرپەرشتێکا سەرۆکی حکومەت دەسەڵاتەکە لە سەرۆکی حکومەتەوە سەرپەرشتەکە کەسی تر دەستی تاناخا کۆمەڵە کارمەندی تایبەتە بۆی ئەمەیش کا لەسەر ئەوەی کێتر لە کۆمەڵگا هەموو ساڵێ بەشێ لە خەڵک لە فەقیری ڕزگار کا ئەمجا کە ئەو کەسانە کە ڕزگاریان بوو لە فەقیر تەمە نەبووە بڵێن ئەم بەشە ڕزگار کە ئەوی تر بە فەقیری بمێنێتەوە ئەوی تر بەشە بەڵام ئێستا مەسەن بتوانم من فەقیرەکان پۆلێن ئەکەم هەیە مەسەن لەوانە بە 50 ملیۆن ڕزگاری بێ بە 10 ملیۆن ڕزگاری بێ هەیە بە 15 ملیۆن ڕزگاری ئەبێ تۆ جارێکە ئەوانە پێشخە هەیە 200 ملیۆنە ئەوە زۆری ئەوێ بەڵام توانین 200 ملیۆنەکە جارێکە بەشی ساڵێکی پێ بەم بەڵام ئەم 15 ملیۆنی یان 20 ملیۆنی بە ڕزگار کەم ساڵ فەقیر نەبێ ئیتر ساڵێکی تر دەوڵەمەند بێ ئەمانە پۆلێن یعنی نەکرێت لە فەلسەفەی زەکات ئەوەیە دکتۆر بەڵێ فەلسەفەی زەکات نەهێشتنی هەژارییە لە نەک دروستکردنی تەمەڵخانەیەک وا بکەین کە ئێستا تەقریبەن خەریکە وای لێ دێ کۆمەڵی خەڵکی فێر ببێ هیچ کەسابەت نەکات چاوەڕێکە تا مانگی ڕەمەزان دێ لە مانگی ڕەمەزانە کۆمەڵە پارە کۆکاتەوە خەزنێکە ساڵەکە بۆ خۆی ئەیخوات وایە دەست ڕەمەزان دەست پێکاتەوە ئەوە بەڕاستی ئیدامەدانە بە هەژاری ئەوە بڵێن چۆن بڵێ ئیدارەی ئیدارەکردنی هەژاریە ئەمە لایەنێکی لەوانەیە بۆ سەر باش بێ بەڵام لایەنێکی تری خراپە چونکە بەردەوام تۆ لەو کۆمەڵگای ڕێژەی هەژارەکە و خۆی ماوەتەوە لە فیقهی ئیسلامیە ئەمە دیاری کراوە وەکو دیاریکردنەکە سەر چی سەر تێگەشتنی موجتەهیدین و زانایانی سەردەم و بڕیاردەرانی سەردەم کە وەسەر دەسەڵاتی کۆ لە حکومەتی و کاتەکە سەرپەرشتیەکە ئەو خۆی بڕیارەدا ئەمساڵ چەند کەس لە فەقیر ڕزگار کا. زۆر زۆر سوپاس بۆ بەڕێز پرۆفیسۆر دکتۆر محەممەد پێنجوێنی سەرۆکی لیژنەی فتوا لقی سلێمانی بۆ زانیارەکانی کە باسیان لەوە کرد بەڕاستی ڕێژەیەکی باش زەکات بدرێ بە کەسانی شایستە بۆ ئەوەی وەکو خۆیان ئاماژەیان پێکرد ئێمە هەوڵ بین ئیدارەی فەقیری نەرێ بەڵکو فەقیری بنەبڕکەین و کۆتایی پێبێنین.